سلام علیکم فێرخوازانی خۆشەویست لە کتێبی دەی زانستی دێنە سەر بەشی یەکەم زانستی فیزیا The Science of Physics لە ئەم وێنەیەدا کە لە سەرەتای بەشەکەدا هەیە وێنەی یاریزانێکە ئەم یاریزانە کە لە یەکێک لە پیشبیرکەکانی جیهاندا بەشداری کردووە کە وێنەکەی بەهۆی کامیرای ڤیدیۆیی دەگیرێت لە کاتێکدا کە لزگەی سپی لە شوێنە جیاجیەکانی جلوبەرگەکەی و لەشیدا چەسپێندراوە کە ئەم لزگەیەکی سپی ڕووناکی دەرەوەیە لەسەر دەڵێن ئەم لزگەیە یارمەتی تێژەرۆکان دەدات لە بەکارهێنانی فیلمێکی ڤیدیۆیی بۆ داڕشتنی نمونەیەکی چی کۆمپیوتەری ئەمە داڕشتنی نمونەیەکی کۆمپیوتەریە کە هاوشێوەی وێنەکەی یاریزانەکەیە تێژەرۆکان ئەم نمونەیە بەکاردێنن بۆ شیتەڵکردنی کارامایی یاریزانەکە و یارمەتی دانی بۆ چاکردنی نمایشەکەی کەواتە ئەگەر ئێمە هەموو داتاکانمان دابنین دەزانین باشترین جووڵە بۆ یاریزانەکە چییە بۆی بتوانێت ئامانجەکەی بەباشی بپێکێ لە بەشی یەکەمدا دێنە سەر بەندی یەکەمی زانستی فیزیا چییە وەچدا فیزیکس فیزیا لە هەموو شوێنێکدایە بیرۆکە و بنەماکانی فیزیا لە ژیانی ڕۆژانەماندا و دەوروبەرماندا هەیە لە ڕاستیدا زۆرینەی خەڵکی لە زانستی فیزیا دەزانن بێ ئەوەی کە خۆیان پێی بزانن و درکی پێبکەن زۆربەی تەلار و داهێنانەکان و کەرەستە و دەزگاکان کە بەکاریان دەهێنین نەدەبوو گەر بەجێهێنانەکانی ڕێساکانی فیزیا نەبووایە کاتێک بەفرەمانیەکان بۆ نمونە تۆ ئەگەر ئایسکریمێ بکڕیت گەڕیتەوە ماڵەوە نەیخێتە سەر مێزەکەوە لێگەڕی بەڵکو دەڵێ ئەمە لە واچێ بتوێتەوە یاخود تێک بچێ ڕێک دەیکێتە چۆ دەیکێتە بەفر گرەکەوە کەواتە تۆ ئەمە کردارێکی فیزیاییدا لە ڕاستیدا کە ئەنجام دەدەیت و تۆش لە کاتی هەنگاوەکانت یان گرتنەوەی تۆپێک یان کردنەوەی دەرگایەک یان کە سەیری وێنەیەکت دەکەیت لە ئاوێنەکەدا ئەوە بەبێ ئەوەی بزانیت زانستی فیزیاییت بەکارهێناوە باشە بابەتەکانی فیزیا چییە زانستەکانی فیزیا ئاسانکاریان بۆ کردوین لە بەکارهێنانی بنەما و ڕێساکانی فیزیادا کاتێک کە بابەتەکانیان پۆڵیان کرد لە بوارەکاندا وێنەی یەکیەک کە وێنەی یەکیەک وێنەی ئەم ئۆتۆمبیلەیە نیشانی دەدات چۆنێتی بەکارهێنانی زانستی فیزیا لە دروستکردنی ئۆتۆمبیلە و کارکردنیدا تێبینیکە ئەلێرە میکانیکە کە کاتێک باسی جووڵەی بەخۆلی تایەکان بکەین ئەلێرە داینەمەکی گەرمیە ئەگەر باسی بزوێنەرەکە و ساردکەرەوەکەی کە ڕادیەتەرەکەیە ئەلێرانەش لەرینەوەکان و شەپۆلە میکانیکانە ئەگەر باسی هەڵمژینی لەرە لەرەی ڕادەکانەکان و یاخود دەنگە گەورەکەی ڕادیۆیەکەی دەنگرە یان دەنگە کپکەرەوەکەی کە ئەگزۆزە باسی ئەگەر باسی ئەوانە بکەین یاخود بینایەکان کە خۆی لە گڵۆپەکان دەبینێ یاخود ئاوێنەکە کە پشتی پێدەبینی لەوەی تریشیان کە کارۆمولاتسیە کە پاتری هەڵسونێرەی بزوێنەرەکە یاخود دەست پێکردنی ئیشپێکردن ی گڵۆپەکانە یاخود کە پێی دەوترێت چی پێی دەوترێ سلب کە چی بەکاردێنێ کارۆمولاتیسی بەکاردێنێ ئەمانە گشتی لە خشتەی خوارەوە کە لە بوارە سەرەکیەکانی فیزیا دەستنیشان دەکرێت پێشوی بێمە سەر ئەوە ئەلەم وێنەیە دەتوانی وەکو پرسیار بینینەوە دەڵێن هەر یەک لەم بەشەکانی ئۆتۆمبیل نمونەیە لەسەر کام بواری فیزیاییدا بۆ نمونە گەوتم جووڵەی بەخۆلی تایەکان تۆ یەکسەر پێم دەڵێ میکانیکە ئیتر ئەوانی تریش بە هەمان شێوە پرسیارەکانی لێ دێتەوە یان بۆ ئەم خشتەیە کەوتمان بوارە سەرەکیەکانە یاخود بوارەکانی زانستی فیزیا بژمێرە لەگەڵ بابەتەکانم نمونە لەسەری کەواتە ئەم خشتەیە دەمەوێت بینوێنی لە دەفتەرەکە بۆم و تۆ ئەم بوارەکانی زانستی فیزیا کە میکانیکە یاخود داینەمەکی گەرمیە لەرینەوەی دیاردە شەپۆلەکانە یاخود کارۆمولاتسیان ئەوانەی دیکە باش تۆ ئەگەر بتەوێت نەخشەسازی بەلەمێک بکەیت یاخود بەلەما چارۆکدارەکان بکەیت و ئیشپێکردنیان نمونەیەکی کردارییە بۆ ئاشنابوون بە بنەماکانی فیزیا ئەندازیارە نەخشە دارێژەکان بە پلان باشترین شێوە
ده انین بو اوی بلمکا سر او بکوید و به هاو سنگی بمینیتا و لسر روی اوکا بخیرایی و سانایی و کمترین برگری بجولید. او نخش سازیه پیوستی بزانینی بزانیاری هیا لبواری چی؟ لبواری فیزیای شل گازکانده. هر وها دیاری کردنی شیوکانی تاروکا که و ایش کردنیان با چوستی اکی برز یعنی که واته با کفه ای اکی برز یا خود بلیم با باشترین شیو ایش بکات چونی تی دانانی تاروکا که نا پیوستی با شارزایی هیا لبواری زانستی جولو هویکانی که وطمان میکانیکا که واته بواری میکانیکا بلام دروس کردنی برم یکی هاوسنگ پیوستی با زانیاری هیا لبواری میکانیک ده. باش او پسیاری که لسره تا دا کرمان واتس دا فیزیک یا خودوشی فیزیا واتای تیه لعایه دا زانی درون کراو تو بود بلام لو خولامه که کرد دلین وشی که یونانیه ببنمای سروشت بمانای سروشت ببوره وشی که یونانیه بمانای سروشت دید که لرو داو سروشت یکان و زولی تنکان دا کالی توا. دیما سر پروگرامی زانستی. پروگرامی زانستی پیک هاتوا لم شش خاله سرکی که واد از نشانم کردوا که علم وین هیل کاریا یا خود لم تایبت مندی فیزیایی دردکوه. یعنی که واتا تیبینی که لسرطا دا تیبینی و پیسیار کردن بو او دیارده که دتو دتو بیبینی یا خود دانانی دوی اوی که تیبینی و پیسیار کاند دازنی شان کرد دی دانانی گریمانیک دکی او تاقی کردن و دکی لسر او گریمانانی که واد داد نابو پاشان شی کردنوی او زانیاران دکی که تاقی کردنوی کرو لسر یا و لیگدانوی داتا کانی دکی بزانی تا چی را دیک گشتی تا او راستیانی که واد پیویستا پاشان پخته انجامکان کرد بکروا پاشان اگر تو گشتی تا انجامکان آمده دکی بو اگر سرکوتو بو او انجامکان آمده که بو زانکان بو اوی جیگیر ببیردوزکا اگر سرکوتو نبو دگره تو بو خالی دوم بو کد چی بود من گریمان رکاند چی دکی چاکتر دکی تو بشیوی کی باشتر اما کوا لو شش خاله باسم کردوا اما یک بریتیه لچی پروگرامی زانستی یا خود هنگاوکانی پروگرامی زانستی. پروگرامی زانستی فیزیا چی تایبت مندیه کی هیا؟ دلین تایبت مندیه کانی زانستی فیزیا با تایبت مندی لو خشته دا دردکوه کوا استا رونم کرده و باشم. و باو پروگرام زانستیا که ساینستیفیک میثود وینه یکی دو که وینه یکی دو اتمن هیلکاری پروگرامه که اتم اما یعن پید دلم هیلکاری کن بو بنوینه یا خود تایبت مندی کن یا خود هنگا و کن پروگرامی زانستی که واتتو او شش خالم بو دنوینی. باشه که هیتی بو لیکدانوی دیارده سروشتی کن لوانه پیشکوتینی زانستی لری او دهنانو هات بید که برای کوت لانجامی او توجینوانان دا که باوردی بوی دارش داو که تیایی دا توجی رو کن ریگه ناو براو با پروگرامی زانستی ان با کاره ناو ام ریگه یا جه با جه دکرد با هوی نیزی کردنوی جر با جره کنو با چاره سر کردنی که شکن لانجامی تیبینی کردنو که کردنوی دا تا کن پاشان دارشنی گریم مانکن و تاقی کردنوان و دانانی بیردوزا پشت گیر کراوکان با داتاکانی زانیاریکان همویان به یک و هول دادن با نشاندانی هنگاوک لهنگاوکانی پروگرامی زانستی. هنگاوکانی پروگرامی زانستی لیک کم خالده که وطمان چیه تیبینی و پسیار کردنه که واتا الیرانه رون کردنوی که باش لسر تیبینی و پسیار کردن بود نویندراوه که خوی لموینه ده بینیتاوه تو الیرانه که که تک ده تیبینی دکی دلی من تیبینی گرینگ لیمن نیه رنگی توپکت چیه یا خود اوشتاین دورو بری گرینگ لیمن گویا که به هز یک پاند راو آراسته ایکی و گرتوا اما یک من دبی تیبینی و کمو زانیاری تیبینی و پسیار کن خومی لسرا بنوسم که واتا با پروگرامی زانستی پیناسکی دلین رگی ایکی پروگرام داری برنامه با دارش راو با پولین کردنی رو داو سرشتی کن سیستمیک دادنی بو اوی بتوانی اوی کوا بینیو تو تی بینیو پسیار تیلا سریا بینیو یعنی او سیستما بشی که دیاری کراو لبواری که لیه کلاو دا با هوی کرداری تی بینی کردنو دا کوا تا
دوای ئەوەی کە تۆ تێبینی تۆپەکەت کرد و ئاراستەکەی و هێزەکە دەتەوێت بزانی ئایکەواتە ئەمە خۆی لە چی دەبینێتەوە؟ ئەمە لە سیستەمێکی فیزیاییە ئەمەکەوا باسم کرد سیستەمێکی فیزیایە. پاشان تۆ دەبێت ئەمە بکەیتە چی بکیتە مۆدلێکی ساکار کە تۆ دەتەوێت بکیتە مۆدلێکی ساکار جارێ مۆدل چییە؟ دەڵێن پێش چاو خستنی ساکارە بۆ سیستەمێکی لێکۆڵراو تۆ لێکۆڵنەوە لەسەر تۆپەکە دەکەیت کەواتە تۆ دەبێت چی بکەیت؟ پێچاوخستنی سیستەمێکە. سیستەمەکە چی بوو؟ تۆپێکە کە ئاراستەیەکی هەیە و هێزێکی بەرکەوتوە خێرایەکی هەیە. باشە باشەکە هۆکارە کاریگەرەکانی دیاری دەکەی تێیدا دەردەکەوێت. ئەو هۆکارانی کەوە کاریگەری لە تۆپەکە دەکەن تایدا دیار دەکەوێت. کەواتە ئەمە بریتیە لە ئەو مۆدێلی کەوا باسی دەکەین. دەڵێن ئەوە ڕێڕەوەکەیەتی ئەوەش تۆپەکەیە. ئیتر پاشان دەتوانین گۆڕاوەکانیش دابنین لەسەریا بۆشی کردنەوەی جوڵەی تۆپی باسکا ئەو هۆکارانی کار دەکەنە سەر جوڵەکەی جیابکەرەوە بە تەنها وێنەی هێڵکاری ڕێڕەوەکە ئەو جوڵەیە بکێشە. ئەمەیە کە چی بوو؟ وتمان کە کاتێک پرۆگرامێکی زانستی پاشان سیستمێکی بۆ دانی پاشان مۆدێلێک کە بە شێوەیەکی ساکار و نواندمان پاشان دێین دەڵین لەوانەیە تێبینیەکانەوە نەبێت کە تۆ بیدینیت لەواتە تۆ بە لە مێش خۆتە بیری لێ بکەیتەوە کەواتە بە هزری باشە ذهنی بە هزری بیری لێ بکەیتەوە وەکو کەزانە گالیلۆ هەستا باسی چی کرد پرسیاری و تێبینی نووسیەوە لەسەر چی لەسەر تاقیکردنەوەیە کەوتی ئەگەر دوو تەنم هەبێت تەنەکان لە کێشدا جیاواز بن لە قەبارەیە جیاوازن لە هەمان شوێندا بەریان دێنە خوارەوە دەبێت بە هەمان خێرایی و لە هەمان چرکەسادا بەرزەوی بکەون لەو سەردەمەی خۆی گالیلۆ کە ئەم قسانەی کرد بیرۆکەکەی زۆر جیاواز بوو لەگەڵ زاناکانی کە لە سەردەمی خۆیدا هەبوون پاشان لەوەیە نەوەستا بەڵکو پرسیاری تریشی تۆمار کرد پرسیارێکی تریشیەوە بوو کەوتی ئەگەر من ئەو دوو تەنەش هەرچەند کە بەجیابەجیاش دەڵێم دەکەونە خوارەوە ئەگە هەردووکشیان بەیەکشەوە کۆ بکەمەوە کە ببنە کەواتە دەبنە یەکتان ئەگە تو بێ کۆبەستی دەبێت یەکتان ئەو وەکە هەردووکشیان بوونە یەکتان کە دەکەوێتە خوارەوە دێک مەبەستی وێ قەبارەکەی زیاتر بێ کێشەکەشی زیاتر بێ دەڵین بە هەمان خێرایی و بە هەمان چرکە سادا بەرزەوی دەکەوێت ئەی تێبینیکە دەڵێ ئەو تەنە بچووکە هەمان خێرایی هەمان چرکە سات بەرزەوی دەکەوێت لەگەڵ ئەو تەنە گەورەیەدا ئەگە هەردووکشی ببەستیتەوە دەڵێ هەمان چرکە ساتدا بەرزەوی دەکەوێت ئەمە هەمووی چیە هەمووی کە بریتیە لە تێبینی و پرسیارکردنە بە هزریانە لەلایەن گالیلۆ کە چی کرد سەرەتادا دەست تێبینی و پرسیارەکانی کردبوو دەڵین گالیلۆ لە تاقیکردنەوەی هزریەکەی کە لەم هێڵکاریەدا دیارە بەکارهێنانی بۆ ئەوەی کە پرسی ئایا تەنە قورسەکان و سوکەکان بە هەمان خێرایی دەکەونە خوارەوە لە وڵامدا دوای تاقیکردنەوەکان دەڵێ ئەوەی کە ڕوویدا تەنە قورسەکان و تەنە سوکەکان بە هەمان خێرایی دەکەونە خوارەوە هەرچەند قەبار و کێشیان زیاتر بێ و جیاوازیش بێ ئەوەی کە ڕوونادات تەنە قورسەکان بە خێراییەکی گەورەتر لە خێرایی تەنە سوکەکان ناکەونە خوارەوە کەواتە تۆ نابێ بڵێ وەڵای تەنێکە بچووکترە زویان گچکە یان کێشی کەمترا بڵێ وەڵای زووتر دەکەوێتە خوارەوە لە چاو تەنە قورسەکەیان بە پێچەوانەوە دەڵێن هەردووکی لە هەمان چرکە سەعاتدا دەکەوێتە خوارەوە ئەمەش چی بوو؟ ئەمە بریتی بوو لە تێبینی و پرسیارکردنی هزریانەی گالیلۆ باش پاشان کە ئەو لە هەنگاوی یەکەمدا چی کرد تێبینی و پرسیارکردنی هەبوو گالیلۆ پاشان دێ گریمان دا ئەدەنێ گریمانەکە کاتێک کە دانانێ دەڵێ پوختەی پەیوەندیەکان دا ئەڕێژن کە ئەمیش بنچینەی پرۆگرامی زانستی دا ئەندرێت گریمانی زانستی شیکردنەوە لێکدانەوەی لۆچی ژێربەژیانی بیرۆکەی ژێربەژێریە بیرۆکەی سەرەکیە پەسەندکراوی ڕاستیە هەرو وەک تێبینی کراوە یان هزریانە لێکدراوەتەوە کۆی کە گالیلۆ وتی باشە دەڵێ چی گالیلۆ کە نمونەکەی کە باسی کرد دەڵێ سیستەمێکی تەنەکەوتوەکان بە ئەنجامی دیاریکردنی گۆڕاوەکان وەک بارستایی یان شێوەیان بەرگری هەوا هیچی کارێ ناکات و دارشتنی گریمانێک کە جوڵەکەی خێرایەکەی لێک بداتەوە کە ئەوەی کە زاناکان لێکیان ئەدایەوە ڕاست بێ ئەوە بە بۆچوونی گالیلۆ خێرایی کەوتنی هەردوو تەنە دوای بەستنیان بەیەکەوە لە ناکاو
لناکاو زیاد دکات و ام خیرای گورتر لخیرای هر یک لدو تنه که کات یک هر یک یان بتنها بون چون که دو تنه بیکو بسراوکان یک تن پیک دینن که لهر یک یان بدیا قرسترا دوی امشی کردنو هزری تنه کوتوکان و براورد کردنیان لگل راو بوچونی زاناکان او کاتا گالیلو گریمانکی دارش یعنی کواتا ولو ساوا او بیربو بی او بیروکی بو پسیارانه بو کوات چی بو دیوی بی کاتا گریمان گریمانکی او تا کل انجام دا داینا لسر او تنانی کواوت ما قبارو کیشیان جاواز بیا تی بینی که دله بوچونی گالیلو و بو کنابت بستنی او دوتنا بیکو بیته هوی گورانکاریک لنا کاوی خیرای لانجام ده همو تنکان قرسی کان یان هرچنی بیت بیکو و بهمان خیرای دکون خواروا بنبونی برگری هوا کواتا اما چی کلیرانا او گریمانبو کداینا گریمانکی گالیلو امه اویل نیوان ام دو کوانه که داد راو اما گریم مانه که داین یکم هنگاوی چی بو تیبینی و پسیار کردن بو که اوت من یکم دانه بو پاشان دانانی گریم مان بو با دان گریم مانه که گالیلو کامه بو اویل نیوان کوانه که بو پاشان دید چی دکه گالیلو تحقیق کردنوی گریم مانه که دکه با دو پات کردنوی تحقیق کردنوی کان دید چی دکه داتا کانی دنوسی شیان دکه تا داتا کان که تا خواه حالی چهارمو سیم بو تیبینی که تحقیق کردنوی گریمانه کن و شیک کردنوی زنیاره کن و لیک دانوی داتا کن که واتا به دوباره کردنوی تحقیق کردنوی که او گریمانه که دلی تواو او من کرمه داتا که دبی شی بکری تواو پاشان دلی چی رکم دلی پختهی انزامه کنم دردخم و که واتا دلی کاتی خاین راو بو کوت نخواروی لهمان برزیه و بو تنه جیجیه کن لکیش ده و یکسان لقبار ده تو مار کرد امی که دلی که تو ماری کرد خویتی که داتا کن و شی کرد نوکیتی پاشان دلی گاریلو گویه که لسر روی که لیجی خلور کرده و اما بو اوی چی انجامکانی پخت بکاته و پخته انجامکانی تی وک مودیل یک که کوت نخواره وی گو بنوینه باشه پاشان اما که پیدالین تاقی کرنوی که کنترول کراو که چی بو او خلو کرنوی تنکان لسر روی که خلور تنکانی لسر روی تنه کشت جایه کانی لسر روی که خلور ده کرده و بوی بی سلمینه اوی که داتاکانی که دای رشتو بو کتواوا سلمان دی اماشی پیو چی اما تاقی کرنوی که کنترول کراو که اتمن کنترول اکسپیمنت که واتا تاقی کرنوی کنترول کراو پیناسه که دارین او تاقی کرنوی که تای دالیه کولینوی بتنها لسر یک گارو یان هو کار دکرید بمانوی هو کارکانی تر بجه گیری اوی که بجه گیری مایو لتاقی کرنوی که اتیا و تی اوی که بنابونی برگری هوابه او که دالی من بیرو که کم تواوا باش پاش اوا اگر هلا هبو لا انجام کانی یا خود لتاقی کردنو کانی لداتا کانده او دا گره تو بو دانانی گریمان اگر حالا نبو راز درچو او کاتا دید دلتی بردوامی داراشتنی بیردوزکا باشا بردوامی بداراشتنی بیردوزکا دادا یا خود یا سایگ دادن یا خود جه گیربونی بیردوزکا کواتا گشین اوی که بیردوزکی گالیلو جه گیر بیت و بیت بنما او زانستکانی فیزیا بما دینه سر پیدا چونوی بندی یکی یک ام پیدا چونویا ارکی مالوی لسر تا بومی شی کردکی بما بندی یکم لبشی یکم دا تاو دبه به هیوای سود بینین.